بله بەرزان سەبارەت بە سەردانەکەی شاندی عراقی سەرۆکوەزیرانی عراق هەروەها شاندی کوردستان بە شاندی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی فەوزی هەریری سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێمی کوردستان و سەرۆکی شاندی هەرێمی کوردستان بۆ ئەمریکا دەچینە واشنگتن و لەگەڵ بەڕێز فەوزی هەریری سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێم و سەرۆکی شاندی هەرێمی کوردستان بۆ ئەمریکا گفتوگۆ دەکەین ئەم کاتت باش بەڕێز هەریری کەمێک بەر لە ئێستا گفتوگۆتان لەگەڵ سەرۆکوەزیرانی عراق کازمی کردبوو لەو کۆبنەوەیدا ئەگەر بۆمان باس بکەی باسی چیتان کرد سوپاس بەڵێ طبعاً وەکو جەناب ئامەژت پێدا هەرێمی کوردستان وەفدی دانوستانی خۆی بەشێک بوو لە وەفدی دانوستانی عێراق بە سەرۆکایەتی جەنابی مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق ئەو ئێوارە دانیشتنێکمان هەبوو بە حەزووری جەنابی لەگەڵ وەفدی دانوستانی خۆمان و سوپاسی کردین بۆ ئامادەبوونمان و پشتگیریکردنمان لە ئەو دانوستانانەی کە جێبەجێکران لە وەزارەتی دەرەوەی ئەمریکا لە بوارەکانی جیاجیا ئەو داوای کرد کە ئێمە وەکو شان بەردەوام بین لە ئامادەبوون لە بەدواداچوونی ئەو بریارانەی کە وەرگیران لەو یەک دوو ڕۆژە ئامادەبوونمان لێرە. ئاماژەی بەوەشدا کە ئەو پێش ئەوەی بەغدا بەجێهێشت بریاریدا بە شەبووجەی هەرێم ئیمانجی هەشت جێبەجێ سرف بکرێتن و گۆتی من ئاگادارم کە کێشەی ئابووری زۆرە و من وعدتان پێدەدەم لە هەفتەی داهاتوو چونکە ئەوڕۆ ئەو بەرەو بەغدا بڕێ دەکەوی وعدیدا لە هەفتەی داهاتوو دەست پێ بکەن بە دانوستانی دوو قۆلی و داواشی کرد گۆتی بەڕێز دکتۆر ئامانج ڕەحیمیشم لەگەڵ بوو کە ئەندامی لیژنەی دانوستانی هەرێمی کوردستانە لەگەڵ بەغدا گۆتی زۆر زۆر گرنگە ئێوە هەفتەی داهاتوو بێن ئامادە بن لە بەغدا کە دانوستانەکان دووبارە دەست پێ بکەین بۆ چارەسەرکردنی کێشەکان. سوپاسی سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستانی کرد هەردوو جەنابی سەرۆکی هەرێم، جەنابی سەرۆکی ئەنجومەنی وەزیران، سەرکردایەتی سیاسی بۆ ئەو پیشگیریەی کە پێشکەشی جەنابی کراوە تاکو بتوانی ئیش و کارەکانی عێراق و حکومەتی عێراقی فدرال بەڕێوە باتن. بەڵێ. ئەی سەبارەت ئەمە بە کۆبنەوەی ئەوە بوو کە لەگەڵ کازمی ئەنجامتاندا سەبارەت بە کۆبنەوەکانی دیکە لەگەڵ بەرپرسانی ئەمریکی ئەوە چەند ڕۆژە لەوێ لەگەڵ چێ کۆبوونەوە قسەتان لەگەڵ چێ کرد و ئەو کەسانە چی بوون و ئەو دەستکەوتانە چی بوون کە بۆ کورد لەوێ بەدەستان هێنابێت بانێ بەڕاستی یعنی کۆبنەوە جیاجیاکران یعنی ئەوڕۆ دوو کۆبنەوەمان هەبوو من لەگەڵ وەفدی دانوستان و وەفدی هەرێمی کوردستان لەگەڵ نوێنەری حکومەتی هەرێمی کوردستان سەردانی کوشکی سپیمان کرد و لەگەڵ یعنی گەورە ڕاوێژکارەکانی وایت هاوس سەرۆکی کۆماری ئەمریکا سەرۆک ترامپ کۆبنەوەمان هەبوو ماوەی یەک سەعات و دە دەقە باسی وەزعی ناو هەرێمان کرد باسی وەزعی سیاسی و ئابووری هەرێمان کرد باسی ڕۆلی ئەمریکا و ڕۆلی وڵاتی ئەمریکا بەرامبەر بە هەرێمی کوردستان بە تایبەتی بەرامبەر بە عێراق بە گشتی کرا لە زۆر لە بوارەکان لێکتێگەیشتنێکمان هەبوو و تەکیدیان لەوە کرد کە بەردەوام پشتگیری هەرێمی کوردستان دەکەن پشتگیری دانوستانی هەرێمی کوردستان و حکومەتی فدرال دەکەن بۆ چارەسەرکردنی کێشەکان و سوپاسی هێزەکانی پێشمەرگە و هەرێمی کوردستانیشیان کرد بۆ ئەو پشتگیریە کە کراوە بۆ شەڕی داعێش و بۆ ئەو قوربانیان کە دراون پاش نیورانێ دانیشتنێکمان هەبوو لەگەڵ نوێنەری ئێگزەم بانک کە بانقی سادیرات و تیجارەی ئەمریکایە کە ئێستا ئەو بانقا بڕی 5 ملیار دۆلار تەرخانی کردووە بۆ وەکوو قەرز بۆ حکومەتی عێراق و بۆ سەرتاسەری عێراق بۆ هەندێک پرۆژە من و بەڕێز کاک دکتۆر ئامانج و بەڕێز
خاتو بيان سامي لغريدانشتين وتقريبا نيو ساعات زياتر باسي وضعي خومان وشب كري وشنا كري لغاليان اوش مان تاو تيو كرت لغال وزارتي درو دانشتوين عيني خالات مان هبو لغال وزارتي وزا دانشتوين باسي كيشكاني وزا كيشكاني جياجياي وزا بتايبتي او فرصتاني كهنا لبواري غاز لهريمي كردستان سودي ليور بقرن دوينه لكوشكي سبي بيش اوي كوبونا وقورا لقل ساروك ترامب دسبيب كامن بوماوي ددقة لقل وزيري وزي امريشي قسم كرد ريزو احترامي هبو بو حكمتي هريمي كردستان بو جنابي ساروكي انجماني وزيران چونك بردوام لپيواندي دايا لقلي وقوتي بريار بو من بيما هريم جاركي تربلام ريك نكود بتلفون پيواندي من بردواما ورنگا لا كاتي زو مانگي چي تر رنگا اگر وزعي كوفيد نوزده وزعي كورونا بارو باشتر بروا بتواني سرداني هرمي كردستان بكاتن اما طبعا داوامان لكر پشگيري كومپانيا كاني وزعي امريكي بكاتن بو هاتن بو هرمي كردستان و بو وبرهنان لهرمي كردستان دانستان من زور باش بو بگشتي پشگيري شي برچاو دیاره بو هرمی کردستان بو سرکردایتی هرمی کردستان بو چاره سرکردنی کشکانی خومان و بو پشگیری لهمو هنگاوکانی سیاسی آبوری عسکری لهرم دا براستی ما زور زور دلخوش بوین بو سردان ابرام زور سپاس بله براس فوزی حریری سروچی دیوان سروکاتی هرمی کردستان و اوکات سروچی شاندی هرمی کردستان بو واشنگتن سپاس بوتو